ئازیزان، ئەوەی دەیبیستن زایڵەی دەنگی یەکێک لە مامۆستایانی قوتابخانەی ئەدەبی مکوریان واتە مامۆستا هێمنە. ئەو بەرهەمە دیاری و یادگارە لە ئەرشیفی مامۆستا ممتاز حەیدەریدا. ئەی ڕۆڵەکانی نەتەوەی کوردی قارەمان، بەشانازیەوە بە بۆنەی هاتنی شاعری گەورەی نەتەوەی کورد بۆ هەولێر لە ڕێکەوتی 25/97 شێعرەکەی مامۆستا هێمن ناڵی جودایی بە دەنگی خۆی تۆمار دەکەین. هیوادارن ڕۆژێک دادێ شێعری مامۆستا هێمن لە تەک شێعرەکانی پیرەمێرد، گۆران، دڵدار، بێکەس گشت ڕۆژێ لە رادیۆ و قوتابخانەکانی کوردستان پێشکەش بکرێ. ئەم شێعرەشی وەک یادگارێکی کوردەواری مەزن بنەوەکانی کورد پێشکەش بنەوەکانی کورد دەکەین تا بزانن شاعرە هەڵکەوتووکان چۆن ناوجەرگەی ژیانێکی زۆر سەخت پەنجەیان بە ڕۆژ درێژ دەکرد و هەردەم چرکیان ئاسمانی بێسنووری هێنەوتە لەرزین. سوپاس. ممتاز حەیدەری. فەرموو مامۆستا هێمن. ناڵەی جودایی ساقیا وا بادەوە وا بادەوە، ڕوو لە لای من کە بەجامی بادەوە، مشتری وەک من لە مەیخانێ کە من، زوربەیان شاد و بە کەیف و بێخەمن، مەی حرامە بۆ سەهەندە و بێخەمان، مەستی بێخەم بۆچی بگرن یێخەمان، ئەو شەرابە تاڕە دەرمانی خەمە، لێی حرام بێ ئەو کەسەی دەردی کەمە، ئەو شەرابە ئاڕە بۆ بێدەرد نییە، لێی حرام بێ ئەو کەسەی ڕەنگ زەرد نییە، بۆ کەسێک کە مەی چزلکی پێوە نییە، بۆچی ملهوڕ لێرە بینی پێوە نییە، بۆ کەسێک کە مەی کە دەردی کاریە، بێخەمێک بیخواتەوە زۆرداریە، بۆ کەسێک کە مەی دڵی پڕ بێ بەداخ، حەیفە لێی بخواتەوە بەرزە دەماخ، ئەو کەسەی بێکەس نییە و خانە خەراب، دەک بەژاری ماری بێ بادە و شەراب، ئەو کەسەی نەیچێشتووە دەردی ژیان، ئەو کەسەی نەیدیوە ئێش و برک و ژان، ئەو کەسەی نەکرا نیشانەی تیری خەم، شانی دانەخزی لە بنباری ستەم، ئەو کەسەی هەستی بە زۆرداری نەکرد، تیغی زۆرداری برینداری نەکرد، ئەو کەسەی دەستی لە ئەو کێ بەردرا، ئەو کەسەی دوژمن نەماڵی دەرکرا، ئەو کەسەی نەیبینی هاتی دوژمنی، نیری ئێقسیری لە ئەستۆدارنی، ئەو کەسەی هێندە نەبوو زوی روزگار، وا نەکەوتە بەرچەپۆکی ڕۆژگار، ئەو کەسەی نەیهاڕی بەرداشی زەمان، ئەو کەسەی زیڕەی نەگەیە ئاسمان، ئەو کەسەی دووری عەزیزانی نەدی، تیر و تانەی بێتەمیزانی نەدی، تۆزی بەدبەختی لەسەر شانی نەنیشت، لێی نەگیرا دەور و پشت و چوار تەنیشت، ئەو کەسەی خواردی و لە بن سێبەر کەوت، شەو لە بۆ کەیفێ لە ماڵێت دەرکەوت، بۆ دەبێ بێت و بکا مەیخانە تەنگ، شوێنی دیکە زۆرە بۆ گاڵ تەوزە فەنگ، بۆ دەبێ بێت و بکا مەیخانە تەنگ، شوێنی دیکە زۆرە بۆ گاڵ تەوزە فەنگ، ئەو کەسەی ڕاوی نەنێن لێر و لەوێ، ئەو کوڕەی ماچی کسانی دەستکەوێ، ئەو کوڕەی هێشتا لە ژوانێ ڕێی هەیە، سەیرە زۆر سەیرە کە ئالوودەی مەیە، ئەو کوڕەی دۆی داوەتێ دەستی دەنێ، بێتە ئێرە چۆنە هەیدەی ناکەنێ، ئەو کەسەی دەستی نەمەمکان گیر ببێ، ئەو کەسەی تفلی دڵی بۆ ژیر ببێ، ئەو کوڕەی کیژێک بەرەو ڕووی پێکەنێ، ئەو کەسەی هەرسووک ئاوڕێکی دەنێ، ئەو کەسەی پەنجۆڵە بکوشێ جار و بار، ئەو کەسەی دەستی بگاتە دەستیار،
ئەو کەسەی ڕام و سێ کوڵمی تا سولوس ئەو کەسەی تێی هەڵنەدا بێچارە نووس ئەو کەسەی بمژێ خوناوەی گەردەنێ زوڵمە یەک قەترە شەرابی گەردەنێ زوڵمە یەک قەترە شەرابی گەردەنێ ئەو کەسەی ئاسوودە و خۆش ڕای بوارد قەت خەمی ئێخسیر و کۆیلانی نەخوارد شەو لە ئامێزی گەرمدا وەرکەوت ڕۆژ بە هیوای دیتنی یار دەرکەوت یەک لە ماڵێ چاوەڕێ بوو بێتەوە دەرچی نێو ماڵێکی لێ بکرێتەوە خەمڕەوێنێک گوێ بداتە ڕازی ئەو نازەنینێک بێ بکێشێ نازی ئەو سەروەسەر ڕانی وەفادارێک بکە دەست لە ئەستۆی ناسک و نازدارێک بکە بگرێ پەنجەی نەرمونۆڵی ناسکێک بۆی کرا بێتە سەری نیش باسکێک هەی بێهێز و گورد و تاو و تین و گوڕ ڕۆژگاری ڕەش نەبێ و بەختی مکوڕ ئەو کەسە جێگای لە مەیخانە نییە ئەو کەسە بادە و شەرابی بۆ چییە ئەو کەسە جێگای لە مەیخانە نییە ئەو کەسە بادە و شەرابی بۆ چییە ساقیا وا وەرگەڕێ وا وەرگەڕێ ڕوو لە خوارێکە مەچۆ بۆ سەرپەڕێ لەنگەرێ بگرە مەبەوە بەرزەفر بێنە بۆ من جامی پڕ مەی حەڵاڵە بۆ منی وێرانە ماڵ بۆ منی سەرگەشتە و ڕوت و ڕەجاڵ بۆ منی با بردەڵەی گردەنشین بۆ منی دڵ پڕ لە ناسۆر و برین بۆ منی ئاوارە و دوورە وەتەن بولبولی بێبەش لە گوڵزار و چەمەن پەروەریوی باڵشکاوی دەنگ بڵاو بێبژیوی بەشخوراوی دەرکراو پیری زۆرهانی کەنەفتی دەربەدەر دیدە سووری دڵمەکۆی دەرد و کەسەر داتە پیوی بێپەسیوی بێقەرار بێکەسی دەستەشکاوی کۆڵەوار لێو بەباری دەردەداری ڕەنجەڕۆ شاعری جوانی پەرستی دڵبەسۆ ساقیا بۆ کوێ دەچی تۆش بەڕاز ئەم ملهوڕانە ملکەچی تۆش بە ڕەنگ و ڕووی ئەوانت خوار فری و چاوی تۆشی هەڵفریوان زێڕ و زی و تۆش دەگۆڕیەوە دەگەڵ گەوهەر هونەر کەنجە گەوهەر جوانی کردن بەختەوەر زێر بەڵایە بێوەفایە دەوڵەمەند هەر هونەر نەمرە هونەروەر مردوڕەند چڵکی دەستە ماڵی دنیا وەک دەڵێن چڵکی دەستە ماڵی دنیا وەک دەڵێن ماڵ پەرست پەیمان شێنە و بێبەڵێن قەدری جوانی کوا دەزانێ ماڵ پەرست جوان پەرستە پیری خاوەن زەوق و هەست نامەچۆ جوانێ مەچۆ واوە مەچۆ تۆ فریوی زێر و زیوی وان مەخۆ ئەو هەوەس بازانە جێی متمانە نین هەر دەزانن گوڵچنین و بەیڕنین وا وەرە دەی وا وەرە نزیک بەبێم بمدەیەمەی تا دەڵێم مەستم ساقیا دەستم بگیر تا نەیوفتادەم زیپا دەستم بگیر جا کە سەرخۆش بووم بە دەنگێکی نەوی بۆت دەڵێم ئەو شێعرە بەرزەی مەولەوی جا کە سەرخۆش بووم بە دەنگێکی نەوی بۆت دەڵێم ئەو شێعرە بەرزەی مەولەوی بشنەوەزنەی چۆن حکایەت میکند وەز جوداییها شکایەت میکند بشنەوەزنەی چۆن حکایەت میکند وەز جوداییها شکایەت میکند گوێم دەیە ئەیدی دەمەستی قیت و قۆس تا بناڵێنم وەکو بلوێر بەسۆز نابێ قەد ناڵەی جودایی بێ ئەسەر جا چنەی بیکە سپیاوی دەربەدەر نابێ قەد ناڵەی جودایی بێ ئەسەر جا چنەی بیکە
سپیاوی دەربەدەر بۆیە ناڵم تێکەڵی نەی کردووە شیوەنێکم پێیە نەی کردووە لێم گەڕێ با دەربڕم سۆزی دەروون لێم گەڕێ تا هەڵوەرێنم ئەشکی ڕوون شیوەنی من شیوەنی ئینسانیە بانگی ئازادی و گڕووی یەکسانیە شیوەنی من شینی کوردی بێبەشە ئەو گەلەی حاشا دەکەن لێ و هەشە شیوەنی من شیوەنی ئینسانیە بانگی ئازادی و گڕووی یەکسانیە شیوەنی من شینی کوردی بێبەشە ئەو گەلەی حاشا دەکەن لێ و هەشە باڵەزارم بێتە دەرپشکۆی شەعر با فراوانتر بکەم ئاسۆی شەعر پارچە گۆشتێکە دڵی من ڕوو نییە ناڵە ناڵی من درەنگە زوو نییە دەردی دووری کوشتمی دەردی وشیاری و سەبووری کوشتمی یادیاران و وڵاتم ڕۆژ و شەو لێی حەرام کردوم قەرار و خورد و خەو خەمڕەوێنێک بێرە من ناکەم بەدی چۆن پەنا بۆ مەی نەبەم ساقی ئەدی نابینم ناسیا و دۆست و یاری خۆم نابینم خاک و وڵات و شاری خۆم ڕوو لە هەر لایە دەکەم نامۆیە بۆم نابینیم جێژوان و کەونەرلانی خۆم ڕوو لە هەر لایە دەکەم بێگانەیە ژین لە نێو بێگانەدا تەنگانەیە شەو دەکێشم شەو نخوونی و بێخەوی ڕۆژ دەچێژم دەردوداخی بێئەوی چۆن نەناڵێ ئەو دڵەی پڕ هەستی من چۆن لە ئەژنۆ ببنەوە دوو دەستی من چۆن نەناڵێ ئەو دڵە ئەنگاوتەیە بەر لە بەردی بێتەوە دەنگی هەیە چۆن نەناڵێ ئەو دڵە ئەنگاوتەیە بەر لە بەردی بێتەوە دەنگی هەیە ژیانی ناسۆری جوداییم چێشتووە هەرچی خۆشم ویستووە جێم هێشتووە هەڵبڵاوم من لە یاری نازەنین دەرکراوم من لە خاکی دڵنشین بوومە ئاوارە و پەڕیوەی دوور وڵات کەوتمە نێو وردەداوی ڕێی نەجات بەکرە شۆفارە ئەویم و خەیتنیم زیمە موزینان وڵاتی لێتەنیم کەوتمە نێو چاڵی دیلی وەک مەمێ یایەزین نەکوێیە هاواری کەمێ کوا قەرە تاژین چەکۆ و عەرفۆ لە کوێن بێنەهانام وەک پڵنگی تەنگ بەخوێن لاسە شۆڕێک بووم غەنیمی دوژمنان ئێستا ئەنگواوم بە تیری چڵکنان وا بە تەنیایی لە نێو خوێندا شەواڵ کوانێ ئێل و کوانێ خانزاد و خەزاڵ زۆر لە مێژە نارە ناریم نینە بیست هەروەکو شەمزین شەمیلی خۆشەویست وەک سیامەندێ لە چۆل و بەندەنێ جەرگی لەت کردم پەلیدارە بەنێ شەتڵی خوێناوم منی سار دەبرین کوا خەزم تا بۆم بگێڕێ گەرمەشین شەتڵی جواناوم منی سار دەبرین کوا خەزم تا بۆم بگێڕێ گەرمەشین مانگی کانونێ بە چلوان دەرکرام وەک برایم لە وڵاتە ڕاو نرام کوا پەریخان بەندوباوم بۆ بڵێ بۆ نەسووتێم نەبمە پۆلووی سەرکڕێ ئەو لە زۆزان من لە ئارانێ دەژیم کێ دەڵێ ئەم نێژوەلی دێوانە نیم ئەو لە زۆزان من لە ئارانێ دەژیم کێ دەڵێ ئەم نێژوەلی دێوانە نیم کوردەواری ئەی وڵاتە جوانەکەم ڕۆڵەکەم خێزانەکەم باوانەکەم کوردەواری ئەی وڵاتە جوانەکەم ڕۆڵەکەم خێزانەکەم باوانەکەم ئەی ئەوانەی قەد لە بیرم ناسنەوە ئێستا بمبینن ئەرێ دەم ناسنەوە ڕۆژگار هاڕیمی وەک ئەسپۆنی ورد هێز و توانای لێبڕیوم دەردەکورد بوومە گەبجار و دەکا گاڵتان بە من
ئەو ڕموزنەی زەندەقی تو بوو لە من بوومە گابدار و دەکا گاڵتان بە من ئەو ڕموزنەی زەندەقی تو بوو لە من ئەی ڕەفیقان ئەی ڕەفیقان ئەی عەزیزانی وڵات ئەی برای هاو سەنگەری جەرگەی خەبات گەردەناڵێنم ئەمن پەککەوتە نیم تێدەکۆشم بۆ وەسڵ تاک و بژیم کۆششی من زۆر بەجێیە زۆر ڕەوا چونکە قانونی تەبیعەت وایە وا هەر کەسی کودورمەند ئەز ئەسلی خیش باز دوویەت ڕوزگارێ وەسلی خیش ڕێگە دەبرم کوانێ هەنگاوم شدا ڕاستە بێهێزم دەکەم ئەمما ملا هەردە پێوم کێ و شاخ و چۆل و دەشت دێم بەرەو کوێستان بەرەو باغی بەهەشت دێم بەرەو خیز و چە و کانیاوی خۆم چۆن لەوانە وەردەگێڕم چاوی خۆم دێم بەرەو ئەو دار و بەرد و بەندەنا دێم بەرەو ئەو باغ و مێرگ و چیمەنا دێم بەرەو زورک و تەلان و کەندولەند دێم بەرەو بژوێن و زەنوێر و زەمەند دێم بەرەو هەوراز و پاناوک و نشی و دێم بەرەو ئەشکەوت و زندۆڵ و پەسی و دێم بەرەو بەفر و چلورە و بەستەڵەک دێم بەرەو شیخاڵ و ڕێسکە و ڕەشبەڵەک دێم بەرەو لێر و تڕ و بەستێن و تۆم دێم بەرەو هەڵدێر و گێژ و بەند و گۆم دێم بەرەو هۆبە و هەواری باسەفا دێم بەرەو لادێ بەرەو کانگەی وەفا دێم ببینم نیشتمان و زێدەکەم دێم ببینم خزم و کاک و دێدەکەم دێم و دەگرم بازی بێری شۆخ و شەنگ دێم و دەگرم دەستی دۆی جوان و چەرەنگ دێم و گوێم بۆ بەیت و لاوک هەڵدەخەم گوێم لەوانە بێتەوە من کەڵ دەخەم دێم گراوی خۆم لە باوەژ وەرگرم دێم نەهێڵم بەرهەڵست و بەرگرم دێم و هەڵدەمژم شنەوی کوێستانی کورد دێم و دەسما شەوڕنی بێستانی کورد دێم و دەشکێنم لەوێ جامی شەراب دێم و دەشکێنم لەوێ جامی شەراب وردەماز بن نامێنێت تامی شەراب دێم و ناترسم لە پەرژینی بەزی هەرپەری سەرکەوت و دێوەزمە بەزی تا بمێنێ نووری چاو و هێزی پێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم دێم هەتا هەم بێ بڕست و بیر و هۆش گەرگلاشم کوردەواری و ئێوە خۆش دێم و ناترسم لە پەرژینی بەزی هەرپەری سەرکەوت و دێوەزمە بەزی تا بمێنێ نووری چاو و هێزی پێم دێم و دێم و دێم و دێم و دێم و دێم دێم هەتا هەم بێ بڕست و بیر و هۆش گەرگلاشم کوردەواری و ئێوە خۆش. لێرەدا شارە بەنرخەکەی مامۆستا هێمن تەواو بوو ئەوەی شانی باسە لەم کۆڕەدا چیرۆکنووسی کورد مامۆستا محەممەد مەولود مەم ئامادە بوو ئێتر سوپاس. دووبارە شعرێکی تری مامۆستا هێمن بە ناونیشانی ئێوارەی پاییز پێشکەشتان دەکەین. فەرموو مامۆستا هێمن. لە ئاسۆیەکی دوورە دەست ئاوا بوو زەردەی پاییزی دەتکوت بوو کێکی بێنازە پەردوو دێدێڵێ بەزیزی پەڵا هەورێکی چڵکنە گرتی سووتێکی ئاسمان گەڵای زەردی دارێک وەری زریان بردی بەرەو نەمان جووتێک کۆتری سەر بەکڵاوە هەڵکورماون لە سوانەیەک دیارە لەو دەور و بەرانە پێیان شکدێ هێلانەیەک هاوساری سەرداری کۆڵان فرە و دیکەیان لێ برا قەل فری تاون بوو هەر ڕوڕەشی خۆی پێ بەرا شەپۆلێک موسیقای بەسۆس هات و ڕابر بە بنگوێمدا شوێنێکی بۆ خۆی کردەوە لە ناخی دڵی کوێمدا
ئاخر کۆڵی بۆ بردە ژوور باربەرێکی درێژی ڕوود دەرچی دووکانی گاڵەدا مام حاجی و بەرەو ماڵ بزوت نازدارێکی چارشەو بەسەر بە تەنیشتمدا تێپەڕی بەغار هات و تونقی ژاندی ڕووتەڵەیەک بە بەدفەڕی کەمێک ڕاوەستا جاڕابرد ئەو لاوەی جادەی دەپێوە دیار بوو خێسێکی دابۆیە ئەو شۆخە لە بن چارشێوە کیژێک خۆی لە ژوور کوتاوە دەرچی حەوشەکەی پێوەدا ئیتر شوێنەواری جوانی بەدی ناکەم لەم نێوەدا تا تاریکان پەیدا دەبێ چۆل و چۆلتر دەبێ زادە نەدێتە دەرکچی لەبار نەڕا دەبرێ لاوی سادە هەوا بوو لێڵە ئاو لێڵە گوڵ سیز بووە گەڵا زەردە تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەو دیوار و دار و بەردە تەماشای هەر شتێک دەکەم ڕەنگی پاییزی گرتووە جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە چاوم لە ئاسمان بڕی دڵم هێندەی دیکە گیرا گەلێک بیرەوەری دوورم لە پڕ هاتنەوە بەبیرە ئارام ئارام بەلۆژەلۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە نەکەس لە پێشمدا دەڕوا نەکەس دیارە بەدوومەوە نانا نانا ناڕۆم مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ داهێزا و ڕووگرش تووڕە دڵپڕ تاسە مێشک بەتاڵ ئاخ دیسان ڕووپەڕێک درا لە ڕۆژ ئەژمێری تەمەنم ئاخ دیسان شەو داهاتەوە من هەروە دوورە وەتەنم ئاخ دیسان چوومە ژێر باڵی ڕەشی شەوگاری تەنیایی ئاخ دیسان دەبێ بچێژم ژەهراوی تاڵی جودایی ئاخ دیسان دەبێ ڕابوێرم لە ژوورێکی سارد و سڕدا لەگەڵ ئازار دەستەملان بم تا بەیان لە نوێنی شڕدا دەڕۆم تا سەر پێکەوە نێم دەگەڵ دەرد و ژان و ئێشم دەڕۆم تا شەوێکی پاییز من شەو نخوونی بچێژم دوور قاقایەکم گوێ لێ بوو دەتکوت گولەم پێوە دەنێ چۆن بە ئێوارەی پاییزیش ئیوا هەیە پێ بکەنێ دوور قاقایەکم گوێ لێ بوو دەتکوت گولەم پێوە دەنێ چۆن بە ئێوارەی پاییزیش ئیوا هەیە پێ بکەنێ خەیاڵم ببوو بە وشە نەمزانی کەس بەدوامەوە دەنگێکی لەرزۆک و نەرم بەسپایی جوابی دامەوە بەڵێ هەنوو یەکجار زۆرن بازرگانی فرمێسک و خوێن بەڵێ هەنوو پێدەکەنن بەسەر بەهەش بە من بە کوێن بەڵێ هەنوو پێدەکەنن بە من بە تۆ بە هەزاران بەداخی باوک کوژراوان بە هەنیستی هەتی و باران بە نەخۆشی بە نەزانی بە تارمایی بە شەوەزەنگ بە زنجیر بە تەناف بە دار بە گورت و خانەی تەڕ و تەنگ بە بۆکروز بە چڕەد و کەڕ بە بۆکروز بە چڕەد و کەڵ بە هاڵاو بە گڕ بە ئاگر بە تەم بە مژ بە هوڕە بە دۆک بە تۆفانی وڵات داگر بە بولەرزە بە ڕەشەبا بە سووتمان و زیان و زەڕ بە هەرچی خراپ و شومە بە گشت دەستکری خودای شەڕ بە هەرچی خراپ و شومە بە گشت دەستکری خودای شەڕ بە ناڵە بە کوڵ بە گریان بە سینگکوتان بە ڕوڕنین بە بەرگی ڕەش بە چاوی سوور بە گۆرخانە بە کۆڕی شین بە کەلاوە بە کوندەبوو بە دیواری هەرسهێنا و بە داوێنی تیتۆڵ
بانشتی پینەکراو بەنووکەنووکی بێوەژن بەهانەهانی ماندووان بە زیڕەزیڕی منداڵان بە نووزەی نیوە زیندوان بە نەڕەنەڕی جەلادان بە قرمەقرمی شێستیران بە بیڕەویڕی قەمچیان بە ئەشکنجەی ڕووناکبیران بە چڵکی یەخەی کرێکار بە کەفی سەرشانی جووتێر بە دەرکیدا بە خەنجەر بە پەسە و ڕووبەند بە یەکنەبوونی مێو و نێر بە چڵکی یەخەی کرێکار بە کەفی سەرشانی جووتێر بە خەنجەر بە پەسە و ڕووبەند بە یەکنەبوونی مێو و نێر بە قەڵەمی بەزی و کول بە زبانی لە بندابڕاو بە دەرکیدا خراوی فێرگا بە کتێب و دەفتەری دراو لە فەرهەنگی ئەوانەدا بەزەیی مانای نەماوە بێزیان لە بزە هەڵدەستێ حەزیان لە کێم و زوخاوە هەر دڵۆپی خوێنی لاوێک بۆوان یاقوتێکی سوورە هەر دانەی فرمێسکی کیژێک بۆوان مرواری بەرمورە هەر دانەی فرمێسکی کیژێک بۆوان مرواری بەرمورە هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرم دەکا لەشی ڕق و زیجی برسی جێپارویان نەرم دەکا سەرمایەی وان لەگەڕدا بێ با زۆر دەرک بە قوڕگیرێ دۆڵار لە برە و نەکەوێ با کۆڵەوار بێداپیرێ دەبا خوێن بێ و سەران بەرێ چەرخی کارگەیان بگەڕێ پێدەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ کوتم کەواب و ئاشنا بەشی ئێمە لە نێوچوونە کوتم کەواب و ئاشنا بەشی ئێمە لە نێوچوونە کوتی نانا دوور بنوارە ئاسۆ ڕوونە کوتی نانا دوور بنوارە ئاسۆ ڕوونە جۆگرە خۆشەویستەکان لێرەدا مامۆستا محەممەد مەولود دەیوە شعرێکی مامۆستا هێمن لەژێر ناونیشانی چارەنووسی شاعر بە دەنگی خۆی پێشکەشتان بکە سوپاس بەهار بوو فەرسی زستانم ئەگەر یارم لەگەڵ بایە درۆیە گەرگوتویانە بخونچێکی بەهار نایە لە بارانێ مەپرسە تا هەور بگری بەری ڕۆژێ دەبێ بگریم هەتا ڕووی تۆ لە بن چارشێوی ڕێژدایە هەناسەم لا دەدا ڕووبەند و چارشێوی ڕەشت ئاخر هەور هەرچەندە پڕ بێ کوا حەریفی هێرشی بایە لەژێر سایەی برۆکەتدا حکمرانی دەکات چاوت لە سایەی دۆخی شمشیرە کە حاکم حکمی ئیجرایە لەسەر بفرێ بەکار نایە وەکو بیست و مەداوی ڕەش لەسەر کوڵمەت ئەدی بۆ دڵگرا ئەو بسکە تاتایە هونەر ناتوانێت جوانی تۆ بە هیچ شوێوێکی داڕێژێ لە مەرمەر چۆن دەتاشرێ هەیکەلی ئەو بەژن و باڵایە بڕیشی بۆزەوە سوژدەی دەبم من بۆ جەمالی تۆ ئەدی بۆچی دەیان گوتدار کە پیر بوو تازە دانایە بزت نایەتە سەر لێ و بەزت نایە بە حاڵمدا ئەگەر چی زۆر لە مێژ ساڵە لە دوو دەخشم وەکوسایە بە تووشی مەکتەب بۆ دەهاتم من کەزانی بام کەسەر مەینەت خەفەت حەسرەت بەشی ئینسانی زانایە دەگەڵ چارڕەشی و کەمدەستی و ڕووتی دەبێ هەڵکەم لە مێژە چارە نووسی شاعرانی کوردی هەروایە من ناوی ئەسڵیم محەممەد ئەمین شێخەلیسلامی مکریە ناوی شاریشم هێمنە لە ساڵی 1921 لەدایک بوو لە ساڵی 1921 لە دێی لاسین لەدایک بوو و ئێستا لە شاری هەولێر ڕۆژی 25 نۆی 1970 ئەو شعرانم بۆ کاک مونتاز حەیدەری تۆمار کرد زۆر سپاس دەکەین بە شانازیەوە ئەوەش یەکێک لە شارە چاپ نەکراوەکانمە کە دیسان بۆ دەخوێنمەوە چاویلکە لەو دەمەیڕا دڵم لێداوە بۆ جوان من دێوانەی چاوی جوانم چاوی جوان گەرچی خەڵکی وڵاتی چاو جوانانم چاوی جوانم نەدی تێر بە چاوانم هەتا لاو بووم
چاوی جوانم لێون بوو پەچە و ڕووبەند و چارشێوم دژمن بوو ئێستا پیرم و کەوتوومەتە ئاویلکە چاوی جوانم لێون دەکا چاویلکە زۆر سپاس